تی قضای رانیا خو پیشاندانی چی فراوانیان انجام داو چندین بیان نامه خویندرانه و که تیدا ویرای جخد کرنه و لاسر بایکوتی دوام هاوکات داوا کار بون حکمتی هرم بزوی با دم داوا کانیان و بیتو خرابی گزرانی ماموستایان لبر چاو بگرید آنی تماش خلاط آنیده بیرز باید تال نی خوندن لسر زم خوکارکانی پارسی اولیه دکه دواکەوتنی موچە و خراپی گوزەرانی مامۆستایان جارێکی تریش مامۆستایانی قەزای ڕانیا هێنایە سەر شەقام. دوای گربوونەوەیان لەبەردەم بەڕێوەبەرەتی پەروەردەی ڕانیا مامۆستایانی خۆپیشاندەر بەرەو مۆنۆمێنتی ڕاپەڕین بڕێکەوتن. لە دوو بەیاننامەی جیاشدا مامۆستایانی بایکۆت و لقی ڕاپەڕینی یەکێتی مامۆستایان جەختیان لەسەر بەردەوامی بایکۆت کردن کردەوە. لەوەها بارودۆخێکدا ئێمەی مامۆستایان و فەرمانبەران ناچارین بەنابوو هەر ڕێکارێکی مەدەنی و یاسایی بەرین و بە هەموو توانایەکمانەوە ڕێگر بین لە درێژەدان بەم دۆخە نەخوازراوە. بۆیە بۆ ئەو مەبەستەش فشارەکانمان چڕ دەکەینەوە و پەنا دەبین بۆ دادگای نێودەوڵەتی و پەرلەمانی عێراق و لە ئەگەری وەڵامدانەوەی دەسەڵاتی کولی دادەچینە دادگای فیدرالی عێراق و سکاڵا تۆمار دەکەین، هەروەها دەچینە ناو پەرلەمانی عێراق و مان دەگرین. بەنابوو گشت پەرلەمانەکان و قونسوڵخانەکانی دنیا دەبین و ئاگاهی دەدەین، بەردەوام دەبین لە بایکۆتی ناوەندەکانی خوێندن و هەروەها داوا لە گشت سین و توێژەکانی خەڵکی هەرێمی کوردستان دەکەین کە هاوشان و پشتیوانی ناڕەزایەتی مەدەنیەکانمان بن. لێرەدا دەمانەوێت جەخت لە بەیاننامەی 25 ئەیلولی لقی ڕاپەڕین بکەینەوە کە بەردەوامی لە بایکۆت تا وەکو داواکاریەکانمان جێبەجێ دەکرێت و پەتکەوتنی پرۆسەی خوێندن لە ئەستۆی حکومەتێکە کە گوێی لە مامۆستایان و هاونیشتمانیانی ناگرێت. دیسان تأکید دەکەینەوە هەموو جۆرە هاوکاریەک ڕەت دەکەینەوە لەلایەن حکومەتەوە، چونکە ئێمە حەقی خۆمان لەلای دەسەڵاتە هاوکاریمان ناوێت. ئەگەرچی مامۆستایان لە ئێستادا دەرگای خوێندنگاکانیان نەکردۆتەوە، بەڵام پەرۆشیان بۆ خوێندکارەکان دەرئەبڕن و ئەوە دووپا دەکەنەوە کە بڕیاری بایکۆتکردن ناچاریە و ڕەفتارەکانی حکوومەت ناچاریان بڕیاری کردوون. لێرەوە داوای لێبوردن لە قوتابیان و خوێندکاران دەکەین کە ئێمە دڵسۆزترین بۆیان لە کەسوکاریان، بەڵام ئەوە حکومەتە بایکۆتمان پێدەکا و حکومەتە بەزۆر دەرگای قوتابخانەکانمان پێدادەخا. بۆیە لێرەوە داواکارین کە وا سەرجەم مامۆستایانی سنووری پەروەردەی ڕانیا ئەم گربوونەوەیە حکومەت بە هەندوو وەربگرێ، وەکو ئەوە وا بێکە وەڵامدانەوەیەک بۆ داواکاری ڕەوای مافی مامۆستایان بێت. ئەو ناڕازی دەربڕینی ئەوڕۆ کۆبوونەوەی مامۆستایانی ئەوڕۆ هاودەنگێکی گشت جیرە بۆ وەڵام بۆ دەسەڵات کە ئێمە هیچکە بێدەنگ نابین لە ئاست ئەو خەمساردیە و ئەو بێدەنجەی دەسەڵات. بەڕاستی شکاندنی شکۆی مامۆستا لەلایەن دەسەڵاتەوە ئەوە مێژوویەکی ڕەشی تۆمار کردووە لە دەسەڵاتی حکومەتی کوردی خۆماندا. پێویستە چاوێک بەو دۆخە نالەبارەی مامۆستایاندا بخشێنێتەوە. لە خۆپیشاندانی ئەمجارەی مامۆستایاندا جگە لە مامۆستایان بەشێکیش لە کەسوکاری خوێندکاران بۆ پشتیوانی کردن لە داواکانی مامۆستایان بەشداری گربوونەوە و خۆپیشاندانەکەیان کرد. ئەگەرچی بەپێی بڕیارێکی وەزارەتی پەروەردە ماوەی چەند هەفتەیە کە پرۆسەی خوێندن دەستی پێکردووە، بەڵام لەسەر جەم خوێندنگە و قوتابخانەکانی ئیداری ڕاپەڕین بایکۆتی دەوامە و دەرگای هیچ قوتابخانە و خوێندنگایەک نەکراوەتەوە. ئەوەی و مامۆستایانشی نیگەران کردووە بێباکی حکومەتە بەرامبەر بە داواکانیان. ئادەماودل کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیا.